بابەتێک زۆر گرنگە، تۆ هەر کاتێک کە ئەچیت بۆ شوێنی کارەکەت، ئەگەر هەر بێتاقەتیەکت هەبێ، هەر خەمێکت هەبێ، ئەبینی کە هاوکارەکانت بەڕاستی ئیتر بە قسەی خۆش بێت، بەو ئینێرجیە باشەی کە ئەوان هەیانە ئەیەن بە تۆ. ویستم باسی ئەوە بکەم. لە ژوورەکەی خۆمانەوە بە گۆرانیەوە هاتینە خوارون. ئیتر ئەو هاوکارانەت کە ئەبینی بەو شێوازەن، ئیتر تۆ ئەگەر هەر بێتاقەتیەکت هەبێ بیرتەچێتەوە بەڕاستی. بۆیە هیوادارم هەر یەک لە ئێمە لە لای خۆمانەوە دەست بەوە بکەین قەیچێکە با تۆ ببیتەوە کارێک بۆ دڵخۆشکردنی کەسی بەرامبەرت، چونکە ڕەوەند بەڕاستی ئەگەر تۆ لایەنی دەروونیت ئارام بێت، ئەگەر تۆ هەست بەوە بکەیت کەشێکی تەواو گونجاوت هەیە لە شوێنی کارەکەت، دڵنیا بە تەواوی ئەو کاروبارانەی کە لەسەر شانی تۆیە زۆر بە باشتر ئەتوانی ڕایی ڕێک بکەی. ئەو وزە ئەرێنی و نەرێنی بوو کە هەفتەی پێشوو تەوەریشمان هەبوو لەسەری ڕاستە. کە تۆ چەند کاریگەریت هەیە لەسەر بەرامبەرەکەت، کەچی بۆ شوێنی کارەکەت ئەو کەسانەی کە کەسانێک هەن بەردەوام گلەییان هەیە، بەردەوام لە هەموو شتێک گلەییان هەیە، پرسیاریشمان لە میوانەکەمان کرد کەسانێکە ئەڵێ ئەوە ئێستا خەریکە تەقینەوەیەکی زۆر زۆر گەورە ڕوو ئەیا ئیتر کەسمان لی لێ دەرناچین خەریکە ئەوانەی قسەکانی کە وای لێ ڕەشبینن ئا ڕاستە. ڕەشبینن کە پەیوەندی ئەوە کاریگەری تەواوی هەیە لەسەر تۆ لەو ڕۆژەیە کە جەوی ئەو ڕۆژەت بە گشتی لە دەستپێکەوە تا کۆتایی ڕۆژەکە چۆن بێ. زۆر ڕاستە. بەڵام هەر ئەوەش کە ئەم هاوکارە ئازیزانە کە لە پشتی کامێراوە، کە لە کۆنترۆڵ، کە ئامادەکارەکانی وەکو ئێمە لەگەڵتانا بن، بێگومان ئینێرجیەکی زۆر زۆر باشتان هەبێ. بە دڵنیایەوە ڕاستە. ڕاستە. دەست دەکەین بە تەوەرەکانمان، باس لە پەیوەندی ژەهراوی ئەکەین. پەیوەندی ژەهراوی چییە؟ باشە پەیوەندی ژەهراوی کاریگەری لەسەرمان چییە؟ کە لە نێوان دوو کەسا، لە نێوان دوو هاوسەرا، لە نێوان دوو خۆشەویستا هەبێت، ئایا پەیوەندی ژەهراوی بە چی ئەڵێن پەیوەندی ژەهراوی و کاریگەری لەسەر چیە؟ کەواتە زۆر گرنگە ڕەوەند هەریەک لە ئێمە ئەو پەیوەندیەی کە هەمانە ئیتر لەگەڵ هاوسەرا بێ، لەگەڵ هاوڕێیا بێ، لەگەڵ هەر کەسێکی ترا بێ، تۆ بزانیت ئەم پەیوەندیە تا چەند پەیوەندیەکی دروستە. بۆیە ئەمڕۆ باس لە پەیوەندی ژەهراوی ئەکەین، ئەپرسین مەبەست لە پەیوەندی ژەهراوی چیە؟ ئێمە چۆن بزانین ئەو پەیوەندیەی کە ئێمە هەمانە لەگەڵ کەسی بەرامبەرا پەیوەندیەکی دروستە یاخود نا؟ بەڵێ ئێمە قسەی لەسەر ناکەین، هەموو ئەوەی کە وتمان دکتۆر دانا فازیل کۆمەڵناس قسەی لەسەر ئەکات و میوانداری ئەکەین. فەرموو دکتۆر. سڵاو هەر سڵاو لێ. سڵاو لێ. بەیانی باش. چۆن؟ بەخێر بێی دکتۆر. باش. بەیانی باش سڵاو لێ. دکتۆر، زۆر بەخێر بێی سەرچاوم. بەخێر بێی سەرچاوم. فەرموو. فەرموو. دکتۆر بەخێر بێیت. زۆر بەیانی سوپاستان باش دکتۆر، ئەکەم. بەخێر بەیانی بێیت. ئێوەش باش، هەموو بەیانی باش. بینەرانی ئازیز و خۆشەویست. دکتۆر با بە پێناسەیەکی کورت بۆ پەیوەندی ژەهراوی دەست پێ بکەین، مەبەست لە پەیوەندی ژەهراوی چییە؟ مەبەست لە پەیوەندی ژەهراوی هەموو ئەو جۆرە پەیوەندیانەیە کە وزەیەکی نەرێنی ئەدا بە کەسەکان، بێتاقەتیەکە. عادەتی وایە پەیوەندیە کۆمەڵایەتیەکان وزە و خۆشی بە کەسەکان ئەبەخشێت، بەڵام بە پێچەوانەوە ئەو جۆرە پەیوەندیانە بێتاقەتمان ئەکا و بێزارمان هەر ئەکا. ئەوەیە کە ئەمە ئێمە بەیانێ باسمان کرد. ڕاستە. کەواتە دکتۆر بە شێوازێکی گشتی ئەو پەیوەندە ژەهراویانە تا چەند کاریگەری هەیە لەسەر نائاسوودەیی دەروون؟ لە ڕاستیا مرۆڤ هەموو کۆمەڵناسەکان، هەموو زانا کۆمەڵایەتیەکان باسی ئەوە ئەکەن پێویستی وەکو چۆن بە خواردن و خواردنەوە و هەوا و پشوودان هەیە، پێویستی بە تەندروستیەکی باش هەیە، پێویستی بە لایەنی کۆمەڵایەتی هەیە بۆ ئەوەی ژیانی بە ئاسوودەیی بگوزەرێنێت. یانی وەکو چۆن کەسێک برسی ئەبێت بۆ بە خواردن وەک بڵێن تێر ئەبێت، هەموو ڕۆژێکیش پێویستی بەوە هەیە پەیوەندی لەگەڵ کۆمەڵە خەڵکا بگرێت بۆ ئەوەی ئەو حەزەی پڕ ببێتەوە. جا ئەم حاڵەتە، ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە کاتێک لە شوێنی خۆیا دەستمان ناکەوێت بێتاقەتمان ئەکات، یان بە نەرێنی دەستمان ئەکەوێت ئەوەندەی تر ئەمان ڕوخێنێت. باشە دکتۆر ئێمە چۆن بزانین کە ئێمە لە پەیوەندیەکی ژەهراویین؟ پەیوەندی کۆمەڵایەتی نیشانەیەکی ئاشکرای هەیە، کاتێک کەسەکان ئەبینیت لەگەڵیانا دائەنیشی قسە ئەکەیت نزیکی لێیانەوە دڵخۆش ئەبیت، کاتێ بە پێچەوانە بوو ئەو نیشانەیە کە بۆ ژەهراوی بوون. ئەگەر ئەو کەسەی کە دڵخۆشە بی لەگەڵیا نواندنی کرد بەرامبەرت ئەکرێ لەو حاڵەتەشا بڵێین هەر نیشانەیەکی دیاری هەیە؟ خۆی نیشا لە چیە؟ چونکە پەیوەندیە کۆمەڵاتیەکان تەنها زارەکی نین، نازارەکین، ڕۆحین، هەستین، هەموو ئەمانە کەسی بەرامبەر تۆ کە لەگەڵیا دائەنیشیت بەبێ ئەوەی ئێمە خۆمان کارامەییەکی زۆرمان لێ هەبێ یا زۆر ڕاهێنانی لەسەر وەرگرین هەستەکەین کە کەسی بەرامبەر نواندنەکە یا نایکات یا دڵخۆشین یا لەگەڵیا مورتاحین یا نامورتاحین. بۆیە کاتێک کە مورتاحەبین ئەبینین لەوە ناچێ قسەکانی زۆر کاری مەسەلە قسەکانی بێت. خەڵکی وایە قسەی جوانیشمان لەگەڵا ئەکات، قسەی پێکەنیناویشمان لەگەڵا ئەکات، ئاسانکاریشمان بۆ ئەکات، بەڵام ئەبینی مورتاح نی لەگەڵیا. یەکسەر ئەوە نیشانەیەکی سەرەکییە بۆ ئەوەی کە ئەو پەیوەندیە پەیوەندیەکی ژەهراویە. زۆر باشە دکتۆر زۆر کاتیش باس لەوە ئەکەن ئەڵێن کە تۆ لە پەیوەندیەکا بی بە تایبەتر ئەگەر باسی هاوبەشی ژیان بکەین بۆ نمونە تۆ کەسێکت کردووە بە هاوبەشی ژیانت ئەڵێ ئەگەر بێت و ئەو کەسە پاڵپشتی تۆ نەکا لە زۆرێک لەو کارانەیە کە تۆ ئامانجتە کە تۆ ئەتەوێت سەرکەوتوو بی تیایا ئەم کەسە هەمیشە بیەوێت ورەی تۆ بڕوخێنێ ئەوە دڵنیابە لەوەی کە تۆ لە پەیوەندیەکی ژەهراویای ئەمە تا چەند ڕاستە؟ وەڵای لە ڕاستیا پەیوەندی ژەهراوی بە تەنها بە یەک لایەن دروست نابێت. ئێمە پێمان وابێ هاوسەرەکەمان هاوکارمان نییە، یارمەتیمان نادا، پاڵپشتیمان ناکا، کەواتە هۆکارەکە ئەوە. نا، پەیوەندی عادەتەن دوو سەری هەیە، دوو کەسی هەیە. ئێمە لەگەڵ کەسی بەرامبەرا. جاری وا هەیە کەسەکە لەوانەیە خۆت بیت. لەوانەیە خۆت ژەهراوی بیت، کەسی بەرامبەر ژەهراوی کەین. ئێمە یانی مەسەلەکە هەر ئەوە نییە. ئێمە ژەهراوی بوون تەبعەن چەمکێکە لە بواری پزیشکیەوە هاتووە کاتێ خواردنێک ئەخۆیت ئەبینی ئەو خواردنە تێک چووە یا مەسەلەن شتێکی خراپی تایە لەلایەنی تەندروستیمان تێگەدا بەڵام جاری وا هەیە ئەو ژەهراوی بوونە لە بواری کۆمەڵایەتیشا بە هەمان شێوە نەقڵمان کردووە کەسەکە خۆتی کە خۆت نەخۆشی وا ئەزانی کەسی بەرامبەرت نەخۆش کردووە گەر تۆ بچی بۆ سەردانێک باسی بێزاری بکەی، باسی بێتاقەتی بکەی، باسی نەبوونی بکەی، باسی کارەساتی گەورە بکەیت، بە دڵنیایی ئەو ژەهراوی بوونە ئەچێتە کەسی بەرامبەر و بۆت دێتەوە. لەبەرئەوە لە پەیوەندی هاوسەران ئەم شتە هەیە. ئەڵێن مەل بە باڵێ نافڕێ. لە مەسەلەی هاوسەریشا بەو شێوازەیە، دوو کەسن بەیەکەوە. ئەگەر یەکێکیان ژەهراوی بێ ئەتوانێ ئەوی تریان چاک کاتەوە و ئەگەر کەسێکیشیان ژەهراوی بێ ئەتوانێ ئەوی تریان ژەهراوی بکات. لەبەرئەوە وا پێویستەکات ئێمە پێش ئەوەی کە کەسی بەرامبەر تاوانبار بکەین بەوەی کە کەسێکی نەرێنییە، ژەهراوییە، پەیوەندییەکانی ناخۆشە، جارێ فەحسی خۆمان بکەین، تێستێکی خۆمان بکەین بەس بزانین. کەسمان ئەوا کەین دکتۆر؟ وەڵاهی عادەتەن ئێمە پێش ڕاکێشانی پەنجەی تۆمەت بۆ بەرامبەرمان خۆمان. سەیری خۆمان کەین. خۆی عادەتەن ئێمە موشکیلەکەمان ئەوەیە یەعنی کەموکورتی خەڵک ئەبینین، کەموکورتی خۆمان کەمتر ئەبینین. خەڵک زۆر بە باشی هەڵئەسەنگێنین بەڵام هەڵسەنگاندن بۆ خۆمان ناکەین. ئەگەر بتەوێ پەیوەندیەکانت تەندروست بێ بە پلەی یەک پێش ئەوەی کەسانی بەرامبەر بن خۆتی خۆت هەڵسەنگێنە بۆ چونکە عادەتەن ئەو کەسانەی کە ڕویان خۆشە دڵیان خۆشە دەرونێکی پاکیان هەیە بیرکردنەوەکانیان چاکە ئەبینی هاوڕێیان زۆرە ئێوە نیشانەی ئەو کەسانەشی کە بێ تاقەتن بێزارن هەمیشە ڕووخاون خەڵک حەز ناکات لەگەڵیان دانیشێت کەواتە ئەسڵی پەیوەندیەکە جارێ لێرەوە دەرچووە ئێمە ناڵێین خەڵک نییە ژەهراوی بێت. جاری وایە تۆ کەسێکی زۆر زۆر چاکیت، زۆر زۆر تەندروستیت، بەڵام خەڵکی دەوروبەر هەیە تەندروست. بەڵام عادەتەن کورد هینێکی پەندێکی هەیە ئەڵێ مەنجەڵ سەرقاپی خۆی ئەدۆزێتەوە. عادەتەن کەسە گەشبینەکان گەشبینەکان لە دەوروبەری خۆیان کۆبنەوە بە ڕێژەیەکی زۆر. کەسە باشەکان کەسی باش لە دەوری خۆیان کۆ ئەکەنەوە بە دەوری ئەو کەسانەی کە پەیوەندییان زۆر زۆر لاوازە عادەتەن بەدوای ئەوە ئەگەڕێن کە یەک کە پەیوەندیان لاوازە. کەسە ڕووخاوەکان لەگەڵ ڕووخاوەکانە بۆ یەکتری ئەسەننەوە. وەکو چۆن هونەرمەندەکان حەزیان بە هونەرمەندەکانیە، ڕاگەیاندکارەکان بە ڕاگەیاندکارەکان، ڕەفیقی بەو شێوازەیان هەیە. لەبەرئەوە ئەبێ یەکەمجار ئەوە بزانین پێش ئەوەی خەڵک تۆمەتبار کەین خۆمان بزانین ئایا خۆمان نەخۆشییەکمان هەیە یان نا. ئەگەر نەخۆشیمان نەبوو ئنجا ئەو کاتە بەدوای خەڵکی دەرەوە ئەگەڕین بزانین کێ باشە و کێ خراپە. باشە دکتۆر بابەتێک تر هەیە ئەویش ئیرەیی بردن بە کەسی بەرامبەر بۆ نمونە تۆ کارێک ئەکەی لەو کارایە زۆر سەرکەوتوی ئەبینی ئەو کەسە ئیرەییت پێ با بە هەر هۆکارێک بێت ئەیەوێت تۆ سارد کاتەوە لەو سەرکەوتنەی کە تۆ بەدەست هێناوە ئەمە تا چەند ئەچێتە چوارچێوەی ئەوەی کە تۆ بەڵێ لە پەیوەندیەکی ژەهراویای؟ وەڵاهی تەبعەن یەکێک لە نیشانەکانی پەیوەندی ژەهراوی بریتیە لە ئیرەیی بردن، لە توڕەبوون، لە بێزاری، لە ڕق، لە بێزاری، لە بێتاقەتی، ئەمە هەموو ئیرەیی بردنیش یەکێکە لەو نیشانانە لە هەر کەسێکا هەبێ ئەوە دیارە خۆی ژەهراویە. بۆچی؟ چونکە ئیرەیی بردن مانای ئەوەیە کە خوا نیعمەتێکی داوە بە تۆ من حەزەکەم لە تۆی بسەنێ تۆ بیا بە من کاکە ئەم دنیایە بەشی تۆشی تیا و سەرکەوتنی بەشی تۆشی تیا و بەشی منیشی تیا و بەشی خەڵکی تریشی تایە ئیرەی بردن لە جیاتی ئەو کەسانی عادەتەن ئیرەیی ئەبن باش وایە تەرکیز کەنە سەر خۆیان خۆیان دروست کەن نەک خەڵک بڕوخێنن ئیرەیی بردن ئەمەیە خەڵک بڕوخێنە بۆی خۆت سەرکەوتوو بی نا هەر ئەو کاتە مەشغوڵ بە بەخۆتەوە خۆت پێش ئەوە کەویت. هەر ئەو کاتەی کە ئیرەیی بەو ئەبەیت و خوا خواتە شتێکی لێ بدۆزیتەوە تەعلیقێکی لێ بدەی قسەیەکی ناخۆشی پێ بڵێی بیڕوخێنی ورەی دابەزێنی هەر ئەو کاتە سەرف کە لە خۆت هات خۆت ئەبیتە کەسێکی بەناوبانگ و گەورە. دڵیشت خۆشە بێ. بۆیە ئیرەیی بردن بە دەرەجەی یەک کەسەکە خۆی ئەسوتێنێ ئەنجا عەزێتی کەسی بەرامبەر ئەدا. ژەهراوی بوون، کەسێک کە ژەهراوی بووە خۆی تەواو لێ بۆتەوە، خۆی تەواو ڕووخاوە، ئنجا بەشێک لەو ژەهراوی بوونەش ئەدا بە کەسەکانی بەرامبەر. لەبەرئەوە وانەزانین ئەو کەسەی کە ژەهراوی بوونە ژیانی خۆشە. نا. خەڵکی وا هەیە هەموو تەمەنی لەوەیا سەرف ئەکات، شەو دائەنیشێ، تەبعەن ناڵیم پلان، پیلان دائەنێت، ئەگەر فڵانە کەسی بینی چۆن تەعلیقێکی لێ با لە دڵی با. چۆن قسەی. دوای ئەڵێ بەخوا باشم پێ وت. ئا وام لێ کرد تەواو بۆ هەشت بۆ حەوت پشتی عاقڵم کرد. وا ئەڵێت. یا ئەڵێت. بەیانی سەردانێکی هەیە لە جیاتی ئەوەی مەسەلەن خۆی جوان کا و ماڵەکەی بڕازێنێتەوە خۆی بۆ قسە حازر. خۆی بۆ حازرە کە ئەڵێ ئەگەر ئەگەر وای وت وا ئەڵێم ئەگەر ئەڵێ پرسیاری بەکەلۆریە ئەگەر ئەو پرسیارە هاتەوە ئەو وەڵامەی ئەدەمەوە ئەگەر ئەو قسەی کرد ئاوا داوا ئەگەر شتێکی نەوتبێ ئەنجا دوایش دوایش دێتەوە ئەڵێ وەڵاهی من نازانم لە کاتی خۆیا بۆ قسەم بۆ نایە. ئەتەوێ قسەی چی بۆت بێ؟ قسە یەعنی قسەیەکی ڕوخێنەر، قسەیەک کە کەس نەیکردبێ. باشە دکتۆر ئەمە خەریکە ئەبێ بە کەلتور لای ئێمە وایە ئەم قسە جێهێشتنە؟ وەڵاهی بەڵێ تەبعەن ئەمە بەداخەوە خەریکە ئەبێتە کلتور، بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە کاڵینگ بۆتە کلتور یەعنی نا ژەهراوی بوونە کە هەموو دنیای ڕەنگە شەش گرتووەتەوە مانگ بەڵێ. هاوڕێیەکت نەبینیبێ بەڵام کە ئەیبینیت شتێکت بۆ بەجێ ئەهێڵێ، قسەیەکت بۆ بەجێ ئەهێڵێ لە دوای خۆی کە کاریگەری زۆر ئەمێنێتەوە. لە بواری هاتوچۆیا وا ئەڵێن، ئەڵێن شۆفێرێکی توڕە ها کە یەتە سەر جادە توڕەیە لە ماڵەوە شەڕی بووە لەگەڵ هاوسەرەکەیا لەگەڵ مناڵەکەیا لەگەڵ ڕەفیقەکەیا پارەی زەرەر کردووە نازانین توڕە بووە المهم کە توڕە کە یەتە سەر جادە ئەڵێ لە ماوەی پێنج خولەکا دە شۆفێری تر توڕە ئەکا ژەهراوی بوونە یعنی ئەشکێنێتە سەر ئەو توڕە ئەبێ ئەم لا ئەکا ئەو لا ئەکا دە کەسی تر توڕە ئەکا بەس عادەتەن پرسیارەکە لێرە ئەمەیە ئەم دە کەسە بۆ لێی وەرەگرن؟ من هاتووم دڵم خۆشە و هیچ موشکیلەیەکم نییە و لە ماڵەوە مورتاحم و هاتوومەتە سەر جادە، سەیارەیەک ئەشکێنێتە سەرم. بۆچی من ئەوەندە خۆپاریزیم نەبێ، ئەوەنە مەناعەم نەبێ ڕاستەوخۆ هەموو ڕەشەبایەک بملەرزێنێت؟ ئەم خۆپارێزی و مەناعەیە لە کوێ پەیا کەین دکتۆر؟ ئێمە کەسەکانمان هەیە، تەبعەن لە بواری پەیوەندییە ژەهراویەکانا ئەوەیە ئەڵێن یا ئەبێ دوو بەرنامە بەکار بێنی، یا بەرنامەی خۆپارێزی یا بەرنامەی چارەسازی. بەرنامەی خۆپارێزی بۆ ئەوەیە کە کەسێک کە متمانەی بە خۆیەتی، دڵی خۆشە، ژیانی ئاسوودەیە، قەناعەتی بەو دەوروبەرەی خۆی هەیە، قەناعەتی بە هەنگاوەکانی هەیە، ئەمە کۆمەڵێک بەرنامەی خۆپارێزی وەرگرتووە، مەناعەی بە قوەتە، دنیا تێگەچێ ئەم تەئسیری تێ ناکا، خەڵک ژەهراوی بووە نایە، وەکوو چۆن لە بواری پزیشکییە کەسێ ئەبینی جیسمی بەهێزە، ئەڕواتە ناوەندێکی ژەهراوییەوە، ڤایرۆس هەیە بەڵام کاریگەری لەم ناکات. ئەمە پێوتێ بەرنامەی خۆپارێزی. بەرنامەی خۆپارێزی کێیە؟ ئەو کەسەی کە نیشانەی ئەمانەی تیایە، کەسێکە پلانی هەیە، ئاڕاستەی ژیانی دیاری کراوە، ڕاست و چەپی خۆی ئەزانێت، ئەزانێ پەیوەندی لەگەڵ چیا ببەستێت، ئەمڕۆ کە هەڵەسێ بچێ بۆ کوێ، دوایی بچێ بۆ کوێ، توای چۆن بکات، هیوایەتەکانی خۆی دەستنیشان کردووە، ئەرک و واجباتەکانی خۆی بە ڕێک و پێکی ئەکات، ئەمە پێ وتێت کەسێک کە بەرنامەی خۆپارێزی. بە گشتی پلانی ئەوەیە کە ڕۆژێکی ئاسایی بەڕێکات بە دڵێکی خۆشەوە. بەڵێ، کە من پلانم هەبوو عادەتەن پلانەکەی خۆم جێبەجێ ئەکەم، ناچمە ناو پلانی کەسە ژەهراویەکانەوە، بەس کە بێ پلان بووم عادەتەن هەر کەسێک پێم بڵێ دنیا خراپ بووە ئەڵێم بەڵێ ڕاستەکەی خراپ بووە، ئەڵێ ئیمڕۆ مووچە نایەت و منیش پارەم پێ نییە ئەچمە ناو پلانەکەی ئەوە، ئەڵێم ئیمڕۆ وەڵاهی لە خۆیەوە ئەڵێن شێرپەنجە زۆر بڵاو بۆتەوە زەیت مەخۆن، ئیتر سەیرەکەین هەموو دنیاش بۆتە زەیت، بەیانی ئەڵێن هەر یەکەی ئەچیتە ناو پلانەکەوە بەس کاتێ تۆ تەرکیزت لەسەر پلانەکەی خۆت کرد ئەزانی کاکە بەیانی دەوامێکت هەیە دوای نیوەڕۆ دێیتەوە ئیسراحەتێک ئەکەیت و نانێک ئەخۆیت دوای لەگەڵ هاوسەرەکەتا لەگەڵ خێزانەکەتا ئەچیتە دەرەوە پیاسەیەکی خۆش ئەکەن دوای شەو دێنەوە دائەنیشن سەردانێکی کۆمەڵایەتی ئەکەن هەر یەکەو خەریکە بێ بە بەرنامەکانی سبەینێی خۆیەوە تەواو شتەکەت وازحە ناچیتە ناو پلانەوە بەڵام خەڵکی وا هەیە کە بێ ئیشی یەکێکە لەو بەرنامانە. ئەبێت ئەچیتە ناو پلانی کەسەکانی ترەوە ئادی با تەلەفونێ بۆ فڵان کەم نازانم بەخوا دڵم تەقی چی بکەم ئێ ئەویش کەسێکی ژەهراویە ڕاستەوخۆ خێرا ڤایرۆسەکانە بۆ نەقڵەکە ئەمە پێوتێ بەرنامەی خۆپارێزی کەسێکە پتەوە لاشەی پتەوە لە ڕووی تەندروستیەوە ئەوە لە بوارە پزیشکیەکە لە ڕووی کۆمەڵایەتیەوە پلان و ئامادەکاری و فکر و بیر و بۆچوون و ئیش و کاری خۆی چاک ئەزانێت باش. بەڵام ئەگەر کەسێک تووش بوو ئێمە خەڵک دێ بۆ لامان ئەڵێ وەڵاهی من خاتوونەکان ئەڵێن ئەڵێن دش و خەسوو و براژن و هێوەرژن و ئەمانە دێن بۆ لامان لە جیاتی ئەوەی سەردانمان بکەن قسەیەک لە دڵم ئەیەن تەواو ئیتر دوایی ئەمڕوخێنێت یان پیاوەکان ئەڵێن ئەڵێن ئەچی کاتێ ئەچینە دەرەوە. نازانم هەر باسی مووچەیە و هەر باسی کارەبایە و هەر باسی بێتاقەتیە و هەر باسی کاندیدی ناسەرکەوتوو و ئیتر ئەم شتانەمی کە لە ناو کۆمەڵگایە هەن بێتاقەتمان ئەکەن. ئێ هەر لە ئەساسا ئەم کەسە خۆی ئامادە کردووە بۆ ئەوەی لاشەی کردۆتەوە بە تەواوەتی هیچ خۆپارێزیەکی نیە شت وەرگرێ. کاتێک دێ ئەمانە بکەین پێیان ئەڵێن ئەڵێن بەرنامەی خۆ بەرنامەی چارەسازی دوای ئەوەی کە توشبووی ئەبێ عیلاج وەرگریت. ڕاست. بەس ئێمە پێشتر ئەڵێن ئەڵێن خۆت بەهێز بکە بۆی چە ناچار نەبیت. خۆ بپارێزە بۆی کە توش نەبیت. بۆی خۆ پێ توش نەبیت. دنیا هەزار شتێک هەزار شتی ناخۆشی تیایە بەڵام کە تۆ بەهێز بوویت تەواو پیا تێپەڕیت و وەکو وێنەیەک تەماشایەکەیت. بەس دوای ئەوەی کە توش بوویت ئەڵێن چی بکە ئەڵێن وەرە تەرکیز کەرە سەر ئەم شتانە بۆی چارەسەر یانی چارەی خۆت بکەیت. یەکەم هەوڵ بدە لە کەسە ژەهراویەکان دوور بکەوەرەوە نەک پەیوەندی بپچڕێنن چونکە لەگەڵ پەیوەندی پچڕانا نین لەواچێ ئەو کەسەش نەخۆشە پێویستی بە یارمەتی هەیە دوای ماوەی تر چاکەبێتەوە لێیان دوور کەورەوە سەعاتێ لەگەڵی دانیشتویت دە دەقە لەگەڵی دابنیشە ئەو بابەتەی کە ئەبێتە هۆی ژەهراوی بوون لەگەڵیا مەکەرەوە ئەو کە جاری وایە کەسەکە هاوسەرتە یانی کەسێکی زۆر نزیکە یا خوشکە یا برایە لە جاری وایە لە دڵسۆزیە ئەم کە جاری وایە دایکە لێی دوور کەوەرەوە ئەو مەوزوعانەی لەگەڵا مەکەرەوە کە ژەهراوی ئەمە یەک دووهەم بێنە تەرکیز کەرە سەر خۆت حەزت لە چیە هیوایەتەکانت چیە کاتە فەراغەکانت چۆن پڕ بکەیتەوە ئامانج بۆ خۆت دانێ پلان بۆ خۆت دابنێ بیر بکەرەوە کات شتێکی خۆش بیر بیری خۆت بێنەرەوە کاتەکانت کە بێتاقەت بوویت دامەنیشە هین ئەوەندەی تر خۆت بێتاقەت کەیت بڕۆ حەزەکانت بێنە دی، وردە وردە لەو بارودۆخە دوورەکەویتەوە، وەکو ئاگرێک وایە گەر سووتانی یەکەم شت دەڵێ کاکە لە ئاگرەکە دوورکەونەوە. باش. بۆیە ئەمە پێوتێ بەرنامەی چارەسازی، تەبعەن بەپێی حاڵەتەکان، بەپێی کەسەکان، بەپێی شوێنەکانیش ئەگۆڕێت. زۆر باشە دکتۆر، ڕەنگە هەریەک لە ئێمە بەرکەوتەمان هەبێ لەگەڵ ئەم جۆرە کەسانەیە، ئەبینی تۆ خۆت کەسێکی زۆر دڵ پاکی هیچ لە دڵ هەڵناگری، بەڵام بەرامبەرەکەت بەو شێوازە نیە، ئەبینی زۆر کینە لە دڵە، هەر بابەتێک کە تۆی بێزار کردووە، کە بۆ نموونە بۆتە هۆکارێک بۆ ئەوەی کە وا لە تۆ بکات ساردییەک لە بەینی تۆ ئەو کەسە هەبێ، تەنانەت وای لە تۆ کردبێ نەتوانی ئەو بابەتەش share کەی لەگەڵ کەسی بەرامبەرا، چونکە ترسی ئەوەو هەیە زۆر کات ئەو کەسانە دەستە چەورەکەی خۆشیان بە تۆ ئەسڕن لە کوردەواری خۆمان ئەڵێن ئەم جۆرە پەیوەندییەیان چۆنە؟ وەڵای لە ڕاستیا. کاتێک ئەڵێین کەسی ژەهراوی بوو جاری وایە وەکو باسمان کرد کەسەکە خۆشی نازانێ کە ژەهراوی بووە ئەزانێ چی بە تۆ نەقڵەکا بەڵام ئەگەر تەکنیکێکتان پێ بڵێم ئەگەر ئەتانەوێ ئینتیقام بکەنەوە تۆڵە بکەنەوە لەو کەسانەی کە ژەهراوی بوونن ئەوەیە دڵپاکیەکەی خۆت تێک مەیە بۆچی چونکە کەسێک کە هاتووە ئەڵێ قسەیەکی پێی ئەڵێم ئێستا لە دڵی ئەچەقێنم کاتێ قسەکە ئەکات و سەیرەکا هیچ کاریگەری لەسەر تۆ نەبوو ئەوە گەورەترین تۆڵەیە. چونکە هەست دەکات ئەو قسەیەکی وتووە لە دنیا لە قیامەت خۆی لێی بەرپرسە. قسەکە هی ئەوە لە یاسایە لە لای کۆمەڵگا خۆی لێی بەرپرسە. ئەڵێ وڵا قسەیەکی ناخۆشم پێوت باشە قسە ناخۆشەکە تۆ کەسەکەی بەرامبەرت پێوتی یا تۆ پێت نەوەڵا ئەڵێ ئەو کەواتە ئەو لێی بەرپرسە تۆ هیچ خەمی بۆ مەخۆ. بۆیە ئێمە لێرە لە بەرنامەی چارەسازیە کاتێک باسی ئەکەین ئەڵێین قسەکان موڵکی کەسەکانن هەتا لە دڵتدا هەتا کاریگەری لێ نەکا کە کاریگەری لێ کردی ئنجا بێتە موڵکی تۆ ڤایرۆسەکە هی ئەوە هەتا وەریەگری کە وەرێگرت ئەبێتە موڵکی تۆ ئنجا تۆش بڵاوی ئەکەیتەوە لەبەرئەوە لە ئەساسا وەری مەگرە ئێمە قسەمان هەیە جاری وا هەیە کەسێک دێت ئەگەر بە شوێنێکا بڕۆین مناڵێک من و تۆ کاکە بە شوێنێکا بڕۆین مناڵێک لەویا بێت لە خۆی قسەیەکی ناخۆش بە هەرسێکمان بڵێ. لێ پرسین چیەکەین مەوقیفمان چی بێ هەڵوێستمان چیە بێ؟ ئەڵێ وەڵا ئاوڕی لێ نایەمەوە. پێکەن و ئا کاکە بچکۆل تەواو ئەڕۆم. ئەڵێ بۆ ئەخر هەڵ کاکە مناڵە لێی ناگیرێت. یا من مەسەلەن ئەو مناڵە نایزانێ فێر نەبوو ئەڵێم کاکە بچکۆل گیان ئەو قسەیە هی تۆ نییە قسەی خۆشی تۆیە تۆ نابێ دڵی خۆت ناخۆش کەیت. تەواو ڕۆیشتم. فکرەکە لە چیە؟ پێوە تێ من قسەکەم لێ وەرنەگرت نەمهێنایە سەر خۆم. قسەیەکی مناڵێکە چۆن چۆن کردوێتی هەر ئاوا بێ بیکا و بڕوا تەواو. ئەمە حاڵەتەکەیە. لە بەرامبەر کەسە گەورەکانیشا ئەتوانین ئەم تەکنیکە بەکار بێنین. جاری وا هەیە هاوسەران دێن بۆ لامان ئەڵێن وەڵا کاکە هاوسەرەکەم دە ساڵە قسەی ناخۆشی پێ نەوتوم بەس دوێنێ نازانم لە دەرەوە قسەیان بۆ کردبوو قسەیەکی پێ وتم وتی من پەشیمانم هاوسەرگیریم لەگەڵ تۆ کردووە هەر لە یەکەم ڕۆژەوە کارێکی خراپم کردووە ئێستا هەزار جار باشە لێ پرسین ئایا بەڕاستی بوو؟ ئەڵێ نەوەڵا بەڕاستی نەبوو چونکە من 10 ساڵە لە بەیەکەوەین هەڵسوکەوتەکەی وا ناڵێ. هەر دوای ئەوەش یەکسەر دوای دوو دەقە پەشیمان بۆ وتی داوای لێبوردنەکەم نەمزانی ئەم شتانە. کەواتە بەڕاستی نەبوو. کە بەڕاستی نەبوو تۆ بە بەڕاست لێی وەرەگریت. نا قسەکە لەگەڵا بکە دابنیشە بڵێ ئەوە زۆر دڵی پێشانم با قەرەبووت بۆ بکاتەوە. کە مادام بەڕاستی نەبوو. بەڵام ئەگەر بەڕاستێتی دە ساڵە تۆ ڕقی لە تۆیە و شەڕت لەگەڵا کە لەگەڵیا مەژی. ئەگەر بەڕاستی نییە نابێ ئەو قسەی وەکو مناڵەکە تەماشای بکەیت، ئینسان لە حاڵەتی خەفەتا، لە کاتی توڕەبوونا، لە حاڵەتێکا کە پیاوان کە پارەیان پێ نەبێ، خاتوونەکان کە کەسێ جەوی گرتبن، لە حاڵەتی قسەکانیان زۆر لەسەریان حساب ناکرێت. باشە دکتۆر کۆنترۆڵ کردنی زۆر تا چەند ئەچێتە چوارچێوەی پەیوەندی ژەهراویەوە؟ یەکەم وشەی ئەو کەسانەش بۆ نمونە کە پەیوەندیەکە پێوەکا لە کوێی؟ بەڵێ کۆنترۆڵ کردن عادەتەن لە کوێیت وەڵای لە شوێنێک تۆ توانی ئەو دکتۆر ئەم پرسیارە زۆر دووبارە بێتەوە بە تایبەت لە ناو هاوسەرەکانە هەر لەگەڵ هەڵگرتنی مۆبایلەکە ڕاستەخۆ بۆ پرسیارە دەست پێکەوە لە کوێی؟ بەڵێ. یانی ئەمە پەیوەندیەکی ژەهراویە؟ هەر ئەم قسەیە جاری وایە ئەگەر وەکو کلتور بەکار دێت ئاساییە چونکە دایکی دایکیش بە مناڵ ئەڵێ ئەڵێ کوڕم لە کوێیت؟ لە دڵسۆزیا فەرقی هەیە وەک لەوەی لە گومانا بێت ئەبێ جارێ ئەمە جیا کەینەوە هەمان قسەیە بە گومانەوە ئەگەر هاوسەر گومانیان لە یەکتری بووە نیشانەیەکی زۆر خەتەرە بەبێ قسەکە ژەهراوین بەبێ ئەویش بیڵێ هەر چاوەکانی هەستەکانی ئاماژە ئەکا بۆوە بەڵام ئەگەر لە خۆشەویستیا بێ حەزەکات لە شوێنێکی خۆش بیت، حەزەکا لەگەڵ هاوڕێیەکی باشا بی، حەزەکا لێی نزیک بی، ئەمە قسەکە وەکو خۆی لێی وەرگرە. لەبەرئەوە بۆیە ئێمە پێویستەکات قسە لە سیاقی خۆیا وەرگرین. ئەگەر لە نێوان دوو هاوڕێیا بێ؟ ئەگەر لە نێوان دوو هاوڕێیا بێ، تۆ هەستەکەی ئەم کەسە ئەیەوێ کۆنتڕۆڵت کات. بۆ وات کرد؟ مەچۆ ئەوە ئیشی تۆ نییە. زۆر باشە وەڵا کاکە گیان هەر بە لە جیاتی ئەوەی خۆم بێتاقەت کەم نایهێنمە سەر خۆم ئەڵێم وەڵای لە شوێنێکم شوێنێکی زۆر خۆشە. تۆ حەزت لەو شوێنانە نییە. تەواو. چوار جار کە وات وت کۆنتڕۆڵەکە لە دەستت دەبێتەوە جارێکی تر ئەو پرسیارە ناکاتەوە بەڵام بە ئوسلوبێکی جوان لە جیاتی ئەوەی پێی بڵێم بڵێم جا تۆ حەقت چیە تۆ دایکمی باوکمی بۆ لێم ئەپرسیتەوە تۆ بۆ کۆنتڕۆڵی من نەکەیت ئەوە زوعفی خۆم پیشانەیەم بۆ کەسە گەورەکان ئەو شتەی کە زەرەریان بێ نایهێننە سەر خۆیان هەر بە خۆشی وەڵامی ئەداتەوە کەسەکەش جارێکی تر ئەو شتە دووبارە ناکاتەوە. باشە دکتۆر ئێستا ئەگەر من لە پەیوەندیەکی ژەهراویا بم ئەو لێکەوتە نەرێنیانە چیە کە لەسەر کەسایەتی و ژیانی من دروستی ئەکات؟ ببورە ئەگەر بۆم دووبارە کەیتەوە. ئەو بۆ نمونە گەر من لە پەیوەندیەکی ژەهراویا بم بەڵێ. ئەو لێکەوتە نەرێنیانە چیە کە ئەم پەیوەندیە ژەهراویە لەسەر کەسایەتی و ژیانی من دروستی ئەکات؟ وەڵای تەبعەن یەکێک لەوانە نیوەی ئەو کاتەی کە تۆ سەرفی ئەکەی بۆ سەرکەوتنی خۆت بۆ ژیانی خۆت بۆ بەختەوەری خۆت لە دەستت ئەچێت نیوەکەی تری سەرف کردووە بۆ سەرکەوتنی خۆت نیوەش سەرفەکەی بۆ ڕوخاندنی خۆت یەکسان ئەبیتەوە بینی دوای مدەتێک ئەڕۆیت هیچ هەنگاوێکە بەرەو پێشەوە نەناوە ئەبینی ئەمساڵ ڕۆیشت بەرهەمێکت نییە ئەوە یەکێکە لە لێکەوتە زۆر خراپەکانی خۆ ئەگەر لەوە زیاتر بێت لە نیوە زیاتر بێت یانی بەردەوام لە زیاترا بێ بە بەرەو دواوە دێیتەوە نەک بەرەو پێشەوە. خاڵی دووهەم لە ڕاستیا ژیان ئەوەندە زۆر نییە بەشی ڕق و ژەهراوی بوون و ڕووخانی کەسی بەرامبەر بکات. ژیان ئەوەندەیە ئەو کەسە کاتێک کە ئەیگوزەرێنی بۆ خۆت باش بی بۆ خەڵکیش باش بیت. ئەگەر ژەهراوی نەبووی خۆت دڵخۆش ئەکەیت و بە خۆشی خەڵکی دەوروبەریش بەڕێ ئەکەیت. ئەنجا لە هەمووی خراپتر لە ڕووی پزیشکیەوە زوو پیرەبی زوو پیرەبی چونکە ئەو کەسانی کە زۆر خەفەتەخەن زۆر تووڕابن بێجگە لەوە توش توشبوون بە نەخۆشی جەڵدەی دەماغ جەڵدەی دڵ ئەمانە بەشێکی لە توڕەبوون و بێزاری و بێتاقەتی و خەفەتەوە دێت. ئەو کەسانی کە ئەبینی دڵیان خۆشە و ئارامە و ئاسوودەن باشتر ئەژین. جا ئەوە سەروەتە گەورەکانە. لە یەکێک تر لە لێکەوتەکانی ئەوەیە کەسە نزیکە دۆستە خۆشەویستەکانت ئەدۆڕێنیت، لێیان لێت دوورەکەونەوە. چونکە تۆ جارێ بێزار بیت چەند خۆشە کاتێ چی بۆ لای دایە گەورە، بەڵام دایەگەورە لەو کەسانەیە کە باسی غەیبەتی کەس ناکا، باسی کەس ناکا، هەموویانی خۆشەوێ، هەمیشە ئێمە کاتی خۆی کە ئەچوین کاتی خۆی ئەوە بوو لە ناو گیرفانیا کۆمەڵێ نوقڵ و بنێشت و شتی تیا بوو ئەیداینێ زۆر هەست بە ئارامی ئەکەیت. ئەی چۆنە بچی بۆ لای دایەپیرەیەک بەردەوام بڵێ نەهاتیت و تۆ نەهاتیت و من نەخۆشم و کەس بە دەورمەوە نیە و کەس ئەبینی تاقەتت نیە کەسە دۆستە خۆشەویستەکانت ئەدۆڕێنی جا کە تۆ دۆستە نزی خۆشەویستەکانت لە دەست دا و ژیانت لە دەست دا و پیر بوویت و سەرکەوتنت نەما ئێ یەعنی ئەمە گەورەترین سەرمایەی ژیانت بە پەیوەندی ژەهراوی لە دەست ئەدەیت. باشە دکتۆر هەر کەسێک. هۆکار بێ بۆ پەیوەندێکی ژەهراوی لە هەر تەمەنێکا بێت کاتی ئەوەی ماوە کە چاک بێت و گۆڕانکاری لە خۆیا بکات؟ بە دڵنیایی مرۆڤەکان توانای گۆڕانکاری زۆریان هەیە لە هەموو تەمەنەکانا. جاران ئەیانوت کاکە ئێمە بەس لە تەمەنی مناڵیە زاکیرەمان زۆر بە قوەتە ئەتوانین حفز کەین. ئێستا زانست عەکسەکەی ئەسەلمێنێت ئەڵێ لە کە تەمەنی نەوجەوانیە لە تەمەنی دوانزە بۆ 21 کەسەکان زۆر تووشی لەبیرچوونەوە بوون بە عەکسەوە بەس کاتێک تەمەنە لە سەروو 40 و 50 تێئەپەڕێت ئاڕاستەی ژیانی خۆت باشتر ئەزانی تەرکیز و زاکیرەت بە قوەتتر ئەبێتەوە بۆیە بە تەمەنەکان شتیان کەم لە بیر ئەچێتەوە بەڵام نەوجەوانەکان ئەبینی ئێستا ئەڵێی بڕۆ ئەدە کیلۆ تەماتۆ خەیارم بۆ بکڕە خەیارەکە ئەکا و هێلکە ئێنێ کاکە من نەموت هێلکە بێنە وەڵا نازانم ئاگام لێ نەبوو ئەمە لە ڕووی زاکیرەوە لە ڕووی مەسەلەی گۆڕانکاری و خووەکانەوە بەڵێ لە هەموو تەمەنێکا کەسەکان ئەتوانێ ژیانی خۆی بکات زۆر بە ئاسانی لەگەڵ پەیوەندیەکی ژەهراویان واز لەمەیان بێنە ئەمەیان کم کەرەوە بڕۆ بۆ لای کەسێکی گەشبینە بین دڵت خۆشە بێت ئیتر تەمەنە 40 بێ و 50 بێ و 80 بێ هەر خۆشە بێت لەبەرو ئەتوانی ستایلی ژیانی خۆت لە هەموو تەمەنێکا بگۆڕیت. زۆر باشە کەواتە دکتۆر ئێمە چۆن هاوکار بین لەبری ئەوەی کە کۆتایی بە پەیوەندیەکە بێنین بتوانین ئەو ژەهراوی بوونەی کە هەیە لە نێوان ئەم پەیوەندیە ئێمە هاوکار بین بۆ ئەوەی کە ئەم ژەهراوی بوونە نەهێڵین پەیوەندیەکەمان ئاسایی کەینەوە بۆ ئەم بابەتە پێویستمان بە چیە؟ یەکەم شت پێویستمان بە خۆمان هەیە خۆمان پارێزراو کەین دڵخۆش کەین خەریکی کار و پلانی خۆمان بین ئەوە خۆمان پارێزراوین پاشان دوای ئەوەی کە ئێمە خۆمان پارێزراو بین ئەبینین ئەچین بۆ لای کەسەکانی دەرەوە چۆن بتوانین ئەوانیش وا لێ بکەین کە بیانینە سەر حاڵەتەکەی خۆمان؟ چۆن بتوانین ئەوانیش گەشبین کەین و لە پەیوەندییەکی تەندروستا بن؟ ئەگەر ئێمە وامان کرد یەکەم جار خۆمان پارێزراو کرد، بە دڵنیایی جیهانی دەریشەوەمان بەپێی ئەو ئامادەکاریی خۆمان ئەگۆڕێت و چاک ئەبێت. بەڵێ دەست خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونت زۆر دەست خۆش بێ دکتۆر سوپاس بۆ تەواوی زانیاریەکانت ئومێد دەکەین هەر یەک لە ئێمە ئەگەر زانیمان لەو پەیوەندیە ژەهراویەین بە پێی ڕێنمایەکانی بەڕێزت کار لەسەر ئەو بابەتانە بکەین دووبارە سوپاس بۆ تۆ. سوپاس بۆ تۆ. زۆر سوپاس بۆ بەڕێزتان.